سردمانێک بوو محەممەد ئەربیلی دەیوت لە پاش مەرگم چ فایدەیە بێسەر قەبرم؟ لە ئێستادا دۆخی تەندروستی ئەو هونەرمەندە ئەوە دەخوازێ بەلایەنی پەیوەندارەکان بڵێ لە پاش مەرگم چ فایدەیە بێنە سەر قەبرم؟ نزیکەی مانگێکە هونەرمەند دۆخی تەندروستی ناجێگیرە و لە جێگادا کەوتووە. حاجی کافی خێزانی هونەرمەند محەممەد ئەربیلی باس لە ڕەوشی تەندروستی محەممەد ئەربیلی دەکات. بەڵێ تەبانە من هاوسەری ویمە دایکی مناڵەکانی ویمە، یعنی وەکو هاوکاری یارمەتی نەخێر بەس بە هەستاینە، یعنی لە بۆ دکتۆر شتیان پێ کردی و ئیلانجیان کردی و تەخسیریان نەکردی و سەردانیان کردی و مالیان ئاوابی زۆر سپەس. لە پاش مەرگم لە پاش مەرگم جانەکەم چ فایدە بێیە سەر قەبرم لە باشیوان. لە کاتی چوونمان بۆ ماڵی محەممەد ئەربیلی لە ناو ئازاری نەخۆشەکەی بەدەنگێکی کزەوە خۆشحاڵی دەربڕی بەو سەردانی تیمی کێنێن، هەر بەدەنگە نزمەکەشی دەیوت کە تەندروستی ئەو باش نییە. بەنگواتات سەر چاویم سەر هەردوو چاویم نەحەیات لەو دوورە هەڕێی هاتینە سەردانم دەکەن. هونەرمەند محەممەد ئەربیلی بۆ یەکەم جار لە ساڵی 1944 سروودی بۆ جەژنی نەورۆز ووتووە بە هەر یەک لە زمانەکانی کوردی و عەرەبی و تورکی گۆرانی ووتووە. زیاتر لە 80 ئاواز و گۆرانی هەیە. یەڵا شوفێرێش یەکێکە لە گۆرانە ناسراوەکانی هونەرمەند محەممەد ئەربیلی. هونەرمەند محەممەد ئەربیلی ناسراوە بە ئەحمەد ئەربیلی. لە دایک بووی ساڵی 1933 و خێزاندار و خاوەند 3 و 6 کچە. لە ئێستاش دە تەنیا خۆی و خێزانەکەی لە شاری زێڕنی دەوروبەری هەولێر ژیان بەسەر دەبەن. ساڵ حەرکی کێنێن هەولێر.